ئەمە دیمەنی نمایشی بەرەوبوم و بەرهەمی ماندووبوونی مامۆسایان و خوێندکارانی کۆلێژی زانستە کچوو کاڵەکانی زانکۆی سلێمانیە. ساڵانە لە فێستیڤاڵی کۆلێژی زانستە کچوو کاڵەکاندا تواناکانی خوێندکاران و مامۆسایان دەخرێتە بەرچاوی حکوومەت و کەرتی تایبەت. بەرهەمی کۆلێژەکە بە شێوەیەکی زانستی بەرهەم دەهێنرێت و کوالێتێکی باشی هەیە و دوورە لەو زیانانەی تەندروستی مرۆڤ دەخاتە مەترسیەوە. ئێمە ئەمانەیە کۆلێژەکەمان بناسیێنین بە خەڵکانێک کە لە دەرەوە سەیری کۆلێژەکەکەن. پاشان ئەمانەوە کار و چالاکیەکانی خۆمان نمایش بکەین و ئەو بەرەوبوومانی کە ئێمە ئەتوانین بەرهەمی بێنین. تەمەند خوێندکارەکان توانایەکی زۆریان هەیە بەڕاستی و ئەتوانرێت ئێمە ئەمانەوە ئەمانە بەشێکی زۆریان تواناکانیان لەم فیستیڤاڵەیە بخەنە بەرچاو بۆ ئەوەی ئەگەر بەرچاوی حکوومەت بێ یا بەرچاوی کەرتی تایبەت بێ بە تایبەت ئەوانی کە لە کەرتی کشتوکاڵە ئیشەکەن. بۆیە بەرەوبوومەکانمان توانین بڵێین بەرەوبوومی ئۆرگانین و بەرەوبوومی ئۆرگانیش بەڕاستی بەرەوبوومێکە دوو سیفەتی تیا یەکیشان ئەوەیە کە لە ڕووی کواڵەتیەوە کواڵیتێکی زۆر باشی هەیە و هیچ زەرەرێک بۆ تەندروستی دروست ناکات. بەڵام بەشی دووەمیان ئەوەیە کە تۆزێک لە نرخا گرانتر دەرەچێت. ئەم خوێندکارە یەکێک لەو کارانە دەخاتە ڕوو کە بە هاوکاری مامۆسایان هێناوێتێ بەرهەم و سوودێکی زۆر بە خاک و ڕۆک دەگەێنێت. ئەمان جۆرەکانی کە ڕووی خاکە تەبیعی مایکرۆئۆرگانیزم هەیە لە خاکە کە ڕۆژ یەکێکە لەو مایکرۆئۆرگانیزمانی کە هەیە لە خاکە و سوودی هەیە. ئێمە ئێستا چۆن گەشەی پێەکەین یاخود چۆن توانین ئەزلی بکەین ئەبێ میدیایەکی تایبەتی بۆ حازر ئەکەین دواتر ئەیکەیتە ئۆڤنەوە 24 سەعات یان چەندێک دای ئەنەیت دوایی گەشاکات و کە ڕووی خاکە دەسەکەی کە ڕووی خاک سوودی چییە؟ تەجەمعاتی تورمەمانەوە دروستەکات واتە دەنکۆڵەکانی خاک ئەنووسێنە بەیەکەوە مادەیەکی لینجی هەیە کە دەنکۆڵەکان نووسابێکەوە. ئێمە مایکرۆپۆر و ماکرۆپۆرمانەوە دروستەوێت لە خاکەکە ئاو هەوا بە جوانی ئەتوانێت یعنی نەفازیەکی باش بکە ئاو هەوا هاتوچۆ بکات و ڕۆکەکەمان باش نمووەکات. یەکێک لەو جوتیارە نمونەیانی هەرێمی کوردستان بە چەند بەرهەمێک بەشداری کردو بەردەوامی فێستیڤاڵەکەش بە گرنگ دەزانێت بۆ خستنە ڕووی بەرهەم و پاڵپشتیکردنێکی زانستیانە بۆ جوتیاران. گەشت کراوین بۆ ئەم فیزیپاڵەوە داوای بەرەوبووم ئەوی هەمان بوو وەک سپۆنسەر بۆمان هێناون یخێنە سەر چاومان. ئێمە پێمان خۆشە ئەم فیزیپاڵانە بەشداری تیا بکەینەوە سواسی لەم مایکیەوە سواسی کۆلیجی کشتوکاڵ و پەیمانگای کشتوکاڵی بەکرەجۆکەم کە بۆ هەموو مناسبەکان ئێمە بانگێش دەکەن بۆ ئەوی فێربین لێیانەوە خۆشمان سەردانیانەکەین و ئەم فیزیپاڵانە ئەبێتە مایەی دڵخۆشکەر بۆ ئێمەی جوتیار. شارەزانی بواری کشتوکاڵ پێیان وایە؟ پاڵپشتیکردنی زیاتری ناوەندە زانستیەکانی بواری کشتوکاڵ و جوتیارانی هەرێمی کوردستان دەبێتە هۆی پێشکەوتنی کەرتی کشتوکاڵ و زیادکردنی بەرهەمی ناوخۆ و کوالەتی بەرز و کەم زیان. ئاری لوقمان کێنێن سلێمانی.